سڵاوتان لێبێ بینەرانی زاری کرمانجی، بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانم لە نێو ڕووباری کاولوکانین لەلایەن خێرخوازێکی ناوچەکە بڕی 17,000 پەنجەماسی لە جۆری کاڕب بۆ ئەم ڕووبارە دابین کراوە و لەلایەن بەرپرسانی پۆلیسی دارستان و فەرمانگەی ژینگەی ناوچەکە سەرپەرشتی ئەکرێت و ئەوەی لە دیمەنەکانەوە دیارە ئەم ماسیانەن کە لەلایەن ئەم خێرخوازەوە دابین کراوە. بەپێی ئەو زانیارانەی کە دەست ئێمە کەوتوون جۆری ماسیەکە کاربە و لە نێو ڕووباری کاولوکان دەکرێت. هەروەها ئەوش زاندراوە کە پتر لە 17,000 پەنجەماسین لەلایەن خێرخوازێکەوە کە خەڵکی کاولوکانە لەلایەن خورشیدەوە لە بەپێی زانیارەکە لە دەرەوەی وڵاتە کڕیوێت و بۆ ڕووباری ئەم ناوچانە لەنا ئەو ڕووبارە دەکرێت. بەڵێ ئەوەی لە دیمەنەکانەوە دەبینین دیمەنی ڕاستە و خۆن بڵێم خستنە ناو ئاوی ئەو پەنجەماسیانەن کە لەلایەن ئەو خێرخوازەوە دابین کراوە. بەو پێی هاوڵاتیان و بەپێی شارەزایانیش ماسی جۆری ماسی کارب یەکێکە لە جۆرە هەرە باشەکان. ئێستا و دیمەنانە دەبینین دیمەنی ڕاستە و ڕاستن لەلایەن خێرخوازێکەوە دابین کراوە. بەپێی زانیارەکانی زاری کرمانجیش ماوەی زیاتر لە 2 ساڵە هیچ جۆرە پەنجەماسیێک نەخراوەتە ڕووبارەوە. بۆ پێی هاوڵاتیان و بەشێک لە شارەزایانیش پێیان وایە کە ماسی لە ڕووباردا کەمی کردووە. بەڵێ ئەوەی دیارە دیمەنی ماسیەکەن کە دەخرێتە ناو ڕووبارەوە. تەواوی ماسیەکان کە هێندراون هەمویان لە ناو ڕووباری کاولوکان دەکرێت. بەڵێ دیمەنەکان ڕاستە و خۆن. تەواوی ماسیەکان ئەو جۆرە یەک جۆرن کە دەخرێتە ناو ڕووبارەوە. بەڵێ دەمەوێت بۆ زانیاری زیاتر گفتوگۆ لەگەڵ بەڕێوەبەری فەرمانگەی ژینگەی ئیدارەی سەربەخۆی سۆران بکەم. هەژار ماهر لەگەڵمە. مامۆستا هەژار سڵاوت لێبێت. جەنابتان ئەم کارە چۆن هەڵەسەنگێنن و بۆ پارێزگاریکردن لێی پەیامتان چیە بۆ هاوڵاتیان؟ بەڵێ، بەناوی خوای گەورە و میهرەبان. پێشەکی دەست خۆش بۆ دەزگای زاری کرمانجی، هەروەها سوپاسێکی تایبەت ئاراستەی هاوڵاتی گەنجێکی خۆشەویستی ئەم شارە کە کاک خورشید هەرچەندە لە دەرەوەی وڵاتیشە بەڵام ئینتیمای بۆ خاکەکەی خۆی بۆ نیشتیمانای خۆی ئەوەندە زۆرە، نزیکەی 17,000 ماسی لە ڕێگای هاوڕێکەوە بۆ شارەکەی خۆی بۆ گوندەکەی خۆی ناردووە. ئەو بۆ ئێمە جێی سەربەرزێ. ئێمە وەکو فەرمانگەی ژینگە ئیدارەی سەربەخۆی سۆران کە ساڵانە لە ڕێگای هەم وەزارەتی کشتوکاڵ و هەم لە ڕێگای دەستەی پاراستن و چاککردنی ژینگە ڕێنمای دەردەچێت کە خەڵکی ئێمە ڕاو نەکرێتن، بە تایبەتی ڕاوکردن بە تۆڕ یاخود ڕاوکردن بە مادەی کیمیایی و یاخود هەر مادەیەکی تر ڕێگە پێدراو نییە. بۆیە ئەم وەرزەش کە وەرز لە مانگی ئاب و ئەیلول مانگی پێگەشتنی ماسیە لە هەرێمی کوردستان، دەبێتن ئەمانە هاوشان هاوکاری برادەرانی بەڕێوەبراتی پۆلیسی دارستانی ژینگەی سۆران بن، چونکە بەڕێوەبراتی پۆلیسی دارستانی ژینگەی سۆرانش ئەرکیان قورسە و بەو ئیمکانیەتە کەمە ڕەنگە نەتوانن ئەوانە هەموو ئەوانەی ڕاوچینە ئەوانەی کە ڕاوی ماسی دەکەن وەکو بڵێن دەستگیریان بکەن. بۆیە ئەمڕۆ ئەم هەڵمەتە بە دڵخۆشیەوە دەبیتە هۆی پێگەیشتنی ماسی لە ناو ڕووباری کاولۆکان و ئەم هەڵمەتەش لە ڕێگای ئەم خێرخوازەوە و لە ڕێگای بەڕێوەبراتی پۆلیسی دارستانی ژینگەی سۆران بە هەماهەنگی لەگەر فەرمانگەی ژینگە ئیدارەی سۆران ئەنجام دراوە. بە خۆشحاڵیەوە ئێمە ئەمڕۆش لێرە لەگەلیان ئامادەینە و هیوادارم ئەو خەڵکەشە لێرە ئەو پەیامە هۆشیاریان لە دروست بیتن کە ماسی ڕاو نەکەن بۆ ئەوەی بەرهەمی ماسی لە هەرێمی کوردستان زۆر بیتن، چونکە ساڵانە ئەم بەرهەمە بەهۆی گۆڕانکاریەکانی کەشوهەوا بەهۆی کەمبوونی ئاو و پیسبوونی ڕووبارەکان بەرەو کەمبوون دەچیتن. بەشێکی زۆر لە ئیدارەی سەربەخۆی سۆران ڕوو هەڵکەوتەی جوگرافیەکان زۆرێک لە ڕووبار بەدی ئەکرێت بۆ خستنە ناوی پەنجەماسی بۆ تەواوی ڕووبارەکان لە ئیدارەی سەربەخۆی سۆران. ئەرکی فەرمانگەی ژینگە چی دەبێت بۆ حکوومەت و بۆ لایەنی پەیوەندیدار کە پەنجەماسی زیاتر بخرێتە ناو ڕووبارە، بەو پێیەی کە دەگوترێت لەلایەن هاوڵاتیانەوە ماسی لە ڕووباردا کەم بۆتەوە، هۆکارەکەی بۆ ئەوە ناگەڕێتەوە کە پەنجەماسی ناخرێتە ناو ڕووبارەوە ساڵانە؟ ئەوەی کە جێگای دڵخۆش بوو ئەوەی ئەمڕۆ 17,000 پەنجە ماسی بوو کە بە جۆرەکەش جۆری کار بوو. ئێمە وەکو فەرمانگەی ژینگەی ئیدارەی سۆران ئەرکمان پاراستن و چاودێری کردنە، واتە ئەوە زیاتر ئەرکی وەزارەتی کشتوکاڵ بە تایبەتی بەشێکیان بەشی سامان و ڤێتێرنەری و سامانی ماسی و ڤێتێرنەریە، ئەوانە دەبیتن کار بۆ زیادکردنی ماسی بکەن لە ناو ڕووبارەکان. ئەوەی بۆ ئێمە گرنگە وەکو ژینگە، چونکە ماسیش بەشێکە لە هاوسەنگی ژینگەی لە ناو ڕووبارەکان، ئەمە بۆ ئەوەی بۆ ئێمە گرنگە کە ئێمە وا لە خەڵک بکەین ئەم ماسیانە بپارێزن، هەماهەنگی بکەن لەگەڵ وەزارەتی کشتوکاڵ کە ماسی لە ناو ڕووبارەکان زیاد بکرێتن. بە تایبەتی ئەوەی بۆ ئێمە جێگەی دڵخۆشیە ئەم گەنجە بەلینی ئەوەی پێداوە کە لە ئایندەیەکی زۆر نزیکدا بۆ ڕووبارەکانی تر چەندان هەزار ماسی تر بێنیتن، بۆیە دەبێتە هاندەرێک کە ماسی لە ناو ڕووبارەکان زیاتر بیتن. و ئەوەی لە هەمووی گرنگترە دەبی خەڵکی خۆمان بە تایبەتی گەنجەکان ئەگەر بکات بە سەربردنیش بیت کە سەردانی ڕووبارەکان بکەن، ئەگەر لە کاتی خۆیدا نەبیتن ناکرێتن ماسیەکان ڕابکەن، چونکە ناڵێم پۆلیسی دارستان و ژینگە ڕەنگە ئەو میلاکەی وەکو پێویست نەبیتن کە لەسەر هەموو ڕووبارەکان وەکو بڵێم مەفرەزەی دابنێتن، بۆیە ئەرکە لەسەر خەڵک کە ئەو سامانە گرنگە بپارێزیتن. باوەکەن ساڵ بە ساڵ گۆڕانکاریەکانی کەشوهەوامان لێ دەکاتن کە دەبیتن دەست لەسەر بچووکترین سامانی ئەم نیشتمانەوە بگرن. هەژار ماهر بەڕێوبەری فەرمانگەی ژینگە لە ئیدارەی سەربەخۆی سۆران و سەرپەرشتیاری پڕۆژەکە مامۆستا سامان لەگەڵمە بێ. سڵاوت لێ مامۆستا، ئامانج لەو کارەی کاک خورشید کە ناو ناردنی 17,000 پەنجەماسی بۆ سنووری قەزای ڕواندز چییە و لەلایەن ئەو کەسەوە کە کاک خورشید لە دەرەوەی وڵاتە بە پێی زانیاریەکان هەوڵ دەدات بۆ ئایندەش ساڵانی داهاتووش ئەم کارە دووبارە بکاتەوە؟ لە سەرەتادا بەخێرهاتنی ئێوەی بەڕێز دەکەین. دیارە کارنامەی ئەو گەنجە بەڕێزە کە ناوی خورشید ئیبراهیم سلێمانە سەر لە هەندەرانە، دیارە بیرۆکەکەی ئەوە بوو کەوا وەکو ژینگە دۆستیەک، وەکو خێرخوازیەک کە ڕاستە بەخۆی لە هەندەرانە، بەڵام بەخۆی وەکو بیرۆکە لێرەیە هەستا بە ڕەزامەندی ئەوەی داکەوە نزیکەی 17,000 پەنجەماسی بخاتە ناو ڕووباری کاولەکان لەسەر مەسرف و کولفی خۆی و ئەوە کەش بەردەوامە لە ساڵانی ئایندا. جا هیوادارم ئەو گەنج ینی بیرۆکەی ئەو گەنجانە بەردەوام بیت و هیوادارم هەموو ڕێکخراوەکانی ژینگەش بە تێکرا دەستخۆشی لەو گەنجە بەڕێزە بکەن. بەڕاستی ئەو گەنج ئەوی کە هەوڕۆ کردی بەڕاستی شۆڕشێک بوو، شۆڕشێکی ژینگەیی بوو. جا هیوادارم وەکو ژینگە دۆستێک وەکو لێی وەرگرن کە تەنها مەبەستی خزمەتکردنی ژینگەی دەڤەرەکەی خۆ بوو، ئەویش کاولۆکانە. بەڕێزی سوپاس دەکەین. ئەمەی بینیتان بەشێکی زۆر لەو پەنجەماسیانە بوون کە خرانە ڕووبارەوە. هەروەها بەڕێوبەری فەرمانگەی ژینگەی سۆرانیش ئاماژەی بەوە کرد ئەرچی ئێمەیە و ئەرچی پۆلیسی دارستانیشە کە پارێزگاری لێ بکەین و هەروەها داواشی کرد لە هاوڵاتیان و داوای کرد لە تەواوی ئەو گەشتیارانەی کە ڕوو لە ناوچەکە دەکەن پارێزگاری لێ بکەن و بۆ ئەوەی سامانی ماسیش زیاد بەرز بێتەوە. بەڵێ، ئەمە کۆی ئەو زانیارانە بوون کە بە شێوەیەکی ڕاستەوخۆ خستمانەوە.